بێگومان لەگەڵ دروستبوونی ژیانی مرۆڤایەتی هەر لە سەردەمانی ڕابردووە تاوەکو ئێستاش و لەوەی کە بۆ نموونە کاتێک کەسێک لە تەمەنی منداڵییەوە بە هەموو قۆناغەکانی ژیانیا تێئەپەڕێت گرنگە وابەستەی کۆمەڵێک بەهای جوانی کۆمەڵایەتی بێت کە پەیوەستە بە کلتور و کۆمەڵگاکەی خۆیەوە یەکێک خۆیەوە یەکێک لەو بەها کۆمەڵایەتیانەش ڕێزگرتنە کە بێگومان ئەمە هەم لە سیستمی پەروەردە هەم لە ژیانی خێزانی لە ژیانی کۆمەڵایەتی کاتێک کەسێک تێکەڵاوی ژینگەی دەرەوە بێت بە جیاواز لە ژینگەی خێزانی بێگومان پەیوەستی یاخود پەیوەندی تەواوی ئەبێت بە کەسانی چواردەورەوە ئەمەش بە چی ئەبێت؟ یەکەم جار کاتێک کەسێک ئەناسێت پێویستە ڕێزی لێ بگرێت بەها کۆمەڵایەتیەکانی زیاتر بە هەند وەربگیرێت بۆیە ئەمڕۆ لەسەر ئەم چەمکە گرنگە ئەدوێین میوانێکی ئازیز لەگەڵمانایە تەواوی زانیاریەکان بە ئێوەی ئازیز و خۆشەویست ئەبەخشین. گرنگیشە بینەری ئەم بەشەی پڕۆگرام بن ئەگەر دەرفەتتان هەبوو لەسەر ڕێزگرتن وەک بەهایەکی کۆمەڵایەتی گرنگ و پاراستنی بەها کۆمەڵایەتیەکان کە پەیوەست بە ژیانی ڕۆژانە لەسەر ئەم بابەتە ئەدوێین بە میوانداری زۆر بەڕێز خاتوو کوردە ئەحمەد بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین ئەمڕۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ میوانن بەخێرهاتن سڵاو لێ بێت. سڵاو لە ئێوەش سڵاو لە بینەر و بیسەرەکانتان بە هیوای ڕۆژێکی نوێ و ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. زۆر زۆر سوپاس بۆ بەڕێزیشت. کوردە خان دەستپێک باسم لەوە کرد لە سەرەتای دروستبوونی ژیانی مرۆڤایەتی لە تەمەنی منداڵیەوە تاوەکو تەمەنی قۆناغی ڕواڵ و تەمەنی کامڵ بوونیش و دواجاریش کە ئەچێتە تەمەنەوە پێویستە بەهایەکی کۆمەڵایەتی گرنگ لە ژیانی خۆی هەم بۆ ژینگەی دەریشەوە بەهەند وەربگرێت ئەویش بەهای چەمکی ڕێزگرتنە. ئەمە تا چەندێک گرنگە لە ژیانی هەر یەکێک لە تاکەکانی کۆمەڵگەدا بوونی هەبێت؟ لە ڕاستیدا یەکێک لەو شتانەی کە ژیانی تاک ئاڕاستە دەکات و ڕەفتار و هەڵسوکەوتەکانی بە شێوەیەکی دروست یان نادروست لێک جیا دەکاتەوە ئەو بەها کۆمەڵایەتیانەیە کە لە ناو کۆمەڵگە هەم لە خودی خێزان هەم لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان دواجاریش لە قۆناغەکانی تری دامەزراوە پەروەردەیەکان و پاشانیش خودی کۆمەڵگا بە تەواوەتی وەری دەگرێ. بۆیە یەکێک لەو بەهانەی کە زۆر زۆر گرنگە بەهای ڕێزگرتنە، بەهای ڕاستگۆییە، بەهای چەمکی دادپەروەری کۆمەڵایەتییە، بەهای هاوکارییە، ئەم کۆمەڵە بەهایە گرنگە هەریەک لە تاکەکان لەناو خێزانەوە و دواجاریش تەواوکەرەکانی تر وەری بگرێ، چونکە ئەمە وا دەکا هەم ژیانێکی دامەزراو بێ، ئەمەش وا دەکات هۆکارێکە بۆ جیاکردنەوەی ڕێگە دروستەکە و ڕێگە لارەکە، ئەو کاتە هۆکارێکە بۆی بتوانێت بڕیارێکی دروست با لە ژیانێ لە هەموو قۆناغەکانا هەر تاکێ بمانێ و نەمانەوێ دەبێ بڕیار با لەسەر ژیانی هەر لە سەرەتاوە بڕیار با چۆن یاریەکانی هەڵبژێرێ دواتر چۆن بڕیار با کە ببێتە فێرخوازێکی باش لە خوێندنگە و دواتر بڕیار با پەیوەندیە کۆمەڵایەتیەکانی بەهێزتر بکا و دواجاریش بڕیار بە ببێتە کەسێکی سوودمەند بۆ تەواوی کۆمەڵگا بۆیە گرنگە لە مناڵیەوە هەر لە قۆناغی سەرەتاوە فێری ئەوە بکرێ کە چۆن بەهاکانی تیا دروست بکەین و ئەمەش ئەرکی پەروەردە قورسەکە هەم لەسەر خودی دایک و باوکەکە هەم لەسەر تەواوی دامەزراوەکانی تر بۆیە هەنگاو بە هەنگاو پێویستی بە بونیادنان هەیە و هەنگاو بە هەنگاو پێویستی بە چاودێری کردن هەیە تا دواجار ئەو بەرهەمەی کە پێویستە بە دەست و پەنجەی کەسێکی بەرهەم هاتووی بە دەست و پەنجەی پەروەردەیەکی دروست ببێتە کەسێکی سوودمەند بۆیە لە بنەڕەتا دروستکردنی سەرجەم بەهاکان لە خودی دایک و باوکەکانیشا گرفت دروست دەکات دواجار ئەمەشە هۆکارێکە بۆ ئەوەی تاکێکی بەهرەمەند تاکێکی سوودبە و لە هەمووشی گرنگتر تاکێکی داهێنەر دروست بکەین ئەگەر دیقەت بەین لە تەواوی کۆمەڵگە پێشکەوتووەکانە دەبینی ئەوەندەی گرنگی بە لایەنی کلتوری و بە لایەنی بەهێزکردنی بەهاکان ئەدرێ لە ناو کۆمەڵگایە بۆچی ئەماکەن بۆی ببێتە دەرهێنانی توانای کەسەکان بۆیە ئەو داهێنانەی کە لە کەسەکانا هەیە بەرهەم بێت و بتوانرێت لە ئەمری واقیع و لە ژیانی کۆمەڵایەتیا ڕەنگدانەوەی هەبێ. یەکێک لەو وڵاتانەی کە زۆر گرنگی بە بەها کۆمەڵایەتیەکان هەیە زۆرینەیان وڵاتە ئەوروپیەکان بە شێوەیەکی گشتی بەم جۆرەن بەڵام ئەوەی کە زۆر زۆر دیارە لە ناو وڵاتەکانە کەنەدایە کە زۆرترین مەراسیمی تایبەتی بۆ بەڕێکردنی کولتوورەکان هەیە دەبینی کاتێک بۆنێک دێتە پێشەوە سەرۆکی وڵاتەکە بە چەندین زمان پیرۆزبایی بۆنەکان پیرۆزبایی ئەو مەراسیمانەی کە تایبەتە بە ئەو فلە کولتووریەی کە لە وڵاتەکەیا هەیە پێشوازی لێ ئەکا و بە گرنگیەوە باس ئەکرێت چونکە لە بنەڕەتا بەها کۆمەڵاتیەکان هۆکارێکە بۆ مانەوەی کولتوور هۆکارێکە بۆ زیندوو هێشتنەوەی ئەو شتە بەنرخانەی کە بۆ ژیانی خێزانەکان گرنگە و هەم ئاڕاستەی ژیانی تاکەکانیشی پێ زۆر باش جا کوردە خان ئەمە ئەبێ چۆن هەر با مادام باسی منداڵی کرا ئەبێ چۆن فێری منداڵ بکرێت تا چەند پێویست دەکات دایک و باوک نمونەیەکی باش بێت لەبەر چاوی ئەمە؟ زۆر ڕاستە یەکێک لەو شتانەی کە بەڕاستی لە ئەرکی خێزان لەو کاتەوە دەست پێ دەکا کە بیر لە دروستکردنی مناڵ ئەکەنەوە چۆن بەهاکان لە نێوان پەیوەندی هاوسەرەکانا بەهێز بکەن هەتاوکو کاردانەوەی هەبێ لەسەر خودی مناڵەکە بۆ نمونە ئەو کاتەی کە بیر لەوە کەن و پلانی ئەوان هەبێ مناڵێک دروست بکەن دایک و باوکێک بیر لە دروستکردنی مناڵەکە توانێ ئەی چۆن ئەو دایکە بە بە بایەخێکی دەروونی بەلایەنێکی دەروونی ئارامەوە ئەو قۆناغی سکپڕیە ئامادەکاری بۆ کرێ و دوور بێ لە هەموو هەڵچوونەکان بۆ ئەوەی هەم لە بنەڕەتەوە هەم لە سەرەتاوە لە دەستپێکەوە مناڵێکی تەندروست دروست ببێ چونکە یەکێ بە پێی توێژینەوەکان زۆرینەی ئەو گرفتە دەروونیانەی کە تووشی مناڵان دەبن بە تایبەت ئەم نەخۆشیانەی کە ئێستا بەداخەوە باوە ئۆتیزم و جۆرەکانی تر بە هۆکارەکەی یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە ژنان لە کاتی دووگیانی یان لە کاتی سکپڕیا ئارام نەبوون یەنی هەنگاوی یەکەم چۆن ئامادەکاری بکرێ بۆی ئەم دایکە بە ئارامیەوە لەگەڵ قۆناغەکانی سکپڕیا ببڕێت و دواجاریش کە کاتێک مناڵەکە هاتە دنیاوە و ئەم دایک و باوکە بە چ پێشوازیەکەوە ئامادەکاریان بۆ کردووە لە لە سەرەتایی تریش تا ئەبێ ئەوەمان لە یاد نەچێ کە مناڵ هەموو سەرچاوەکانی ژیان لە دایک و باوکەوە وەرەگرێ بە پێی زۆرینەی توێژینەوەکانیش هەموو مرۆڤێک لە 70% کەسایەتی لە خێزانەوە وەرەگرێ لە 5 ساڵی یەکەمی قۆناغی یەکەمی سەرەتاوە وەرئەگرێ بۆیە زۆر گرنگە کە دایک و باوکەکە ئەگەر گرفتێکیش لە پەیوەندیەکەیان هەبوو لەبەر خاتری مناڵەکانیان لەبەر خاتری گەورەبوونی خێزانەکەیان وردە وردە ئەو گرفتانە چارەسەر بکەن هەتا مناڵەکە لە قۆناغەکانی دواترا دوو ساڵ و سێ ساڵ درکی تەواوی ئەبێ کە دەبینێ ڕێزگرتن لە نێوان خودی دایک و باوکەکە هەیە ئەویش فێری ڕێزگرتن ئەبێ بەڕێزەوە داوای پەرداخێک ئاو ئەکرێ مناڵەکە فێری ئەو ڕێزە ئەبێ کە لە خێزانەکەوە وەریگرتووە. بۆیە لە هەموو هەنگاوەکانی بنیاتنانی کەسایەتی مناڵا پێویستمان بە گرنگیپێدانی خێزان هەیە، پێویستمان بەوە هەیە هۆشیاری خێزانی بڵاو بکەینەوە، چونکە پەروەردەکردنی مناڵ ئەرکێکی قورسە، ئەگەر خێزان کەموکورتی تیا هەبێت دواجاریش دامەزراوەکان کەموکورتی تیا هەبێ، ڕەنگە لە قۆناغێ لە قۆناغەکانا چاککردنەوە هەبێ، ڕاستکردنەوە هەبێ کە ئەمە خۆی گرنگە، بەڵام ئەگەر کەسەکە بە تەندروستیەوە بچێتە ناو دامەزراوەکانەوە بێگومان. لە جیاتی ئەوەی چاکسازیەکەی بۆ بکرێت بەڵکو توانا داهێنارانەکەی بەهرەمەندیەکەی ئەدۆزرێتەوە بۆیە زۆر گرنگە لە پەروەردەکردنمانا هەموو بەهاکانی کە پێویستە لە کەساتی تاکا دروستی بکەیت لە ڕاستگۆبوونەوە لە خۆشەویستیەوە لە هاوکاریکردنەوە لە چۆن ئەڵێ هاوسەنگ ڕاگرتنی دادپەروەری لە نێو خێزانەکەنا و هاوسەنگ ڕاگرتنی ئەو ئەرک و ڕۆڵانەی کە لە نێوان پەروەردەکردنیشا هەیە، بۆ نموونە بمانەوێ و نەمانەوێ لە پەروەردەکردنی مناڵی یەکەم جیاوازە لە پەروەردەکردنی مناڵی دووەم و بە جیاوازیش ئەبێ لە مناڵی کۆتایی، بۆچی؟ چونکە مناڵی یەکەم وەزیفەیەکی تری هەیە، ئەرکێکی تری هەیە، بەرپرسیارێتیەکی تری هەیە کە پێویستەکا لە مناڵی یەکەما دروست بکرێ، بە هەمان شێوە مناڵی دووهەمیش ئەو میکانیزمانەی پێویستە و پێویستیشە هاوکاری و ڕێزێک لە نێوان مناڵی یەکەم و دووەمە دروست بکرێ، بۆیە هەموو ئەو سەرجەم بابەتە بچووکانە کە بچووکن بەڵام کاریگەریی زۆر گەورە لە پەروەردەکردنی مناڵەکەیا جێهێڵێ، دواجاریش هەر ئەو کاریگەرە بچووکانەیە دەبێتە هۆی دروستبوونی کەسایەتێکی بەهێز، دەبێتە هۆی دروستبوونی کاتێک کەسێکی سوودبەخش بۆ ناو کۆمەڵگا. خاتوو کوردە باسی خێزانت کرد، ڕەنگە زۆر خێزانمان هەبێت زۆر بەڕێزەوە سەرجەم منداڵەکانی پەروەردە بکات کە چوونە شوێنی کار و کە تێکەڵ بە ژینگەی دەریشەوە بوون بە شێوازێکی زۆر زۆر باش مامەڵە بکەن، بەڵام پێت وایە زۆر کات هەیە کەسی دووەم و سێیەم کاتێک منداڵەکە تێکەڵی ژینگەی دەرەوە بێت ڕەنگە هاوڕێیەکی یاخود کەسێک لە شوێنی کارەکەیا بێڕێز بێ ئەمیش هاوڕێیەتیەکات پێت وایە ئەمە کاریگەریەکی زۆر زۆر نەرێنی دواجار بۆ خودی خێزانەکەش دروست دەکات؟ یەکێکی تر لەو بابەتەی کە زۆر گرنگە لە پەروەردەکردنا ڕەچاو بکرێ ئەو بابەتەی کە جەنابت باست کرد و فەرمووت لە ڕاستیدا خێزان هەموو ئەرکەکە بە تەواوەتی ناتوانێ ببینێ چونکە دواجار ئەم تاکە دەچێتە ناو کۆمەڵگا و پەیوەندی دروست دەکا. ئەگەر پەیوەندی بنیادنانی پەیوەندیەکە لە خێنەزانەکەیا بە شێوەیەکی تەندروست بوو بێگومان پەیوەندیەکانی تریش تەندروست دەبێ. بەڵام زۆر جار هەیە هۆگریەکە وەکو جەنابت فەرموو هۆگریەکە ئەوەندە زۆرە بە ناو خێزانەوە گرفت دروست دەکا لە پەیوەندیەکانی ترا. لەم دۆخە جارێکی تر پێویستی بەوە هەیە کە چاکسازی تیا بکرێ. ئەو چاکسازیە چۆنە؟ بە نەرمی نواندن، بە ڕێزگرتن، بە بەخشینی میهرەبانی. جارێکی تر بە مناڵەکە بۆی فێر ببێ ئەو پەیوەندیە دروست بکات چونکە هەموومان دەزانی قۆناغی یەکەمی بنەڕەتی مناڵان تۆزێک ئاستەنگیان بۆ دروست دەبێت لە چوونە قوتابخانەیە چۆن ئەڵێ بە هاوکاری خێزانەکان و هاوکاری دامەزراوەکان هاوکارە بن لە سەرەتای قۆناغی یەکەمە چۆن ئەو مناڵە پەیوەست کەن بە قوتابخانە و دواجار لەو ژینگەیەی کە هەر ناسیوێتی مناڵەکە کە خێزانە و لێی دوور نەکەوتۆتەوە و زۆر گرنگە لە ماڵەوە بمێنێت و ئەگەرنا گرفت دروست دەبێت و ئەم بابەتانەی کە خێزانەکان بۆ پەیوەست کردنی مناڵەکان بە ماڵەوە. لە مناڵەکانیان دروستی دەکەن و گواستنەوەی بۆ ناو ئەم دامەزراوە هەندێ جار گرفت دروست دەکات. بۆیە یەکەم میکانیزم ئەوەیە پێش ئەوە لەگەڵ مناڵەکە قسە کردن هەبێ سەبارەت بەوەی کە ئەمە بە چەند جارە بکرێتەوە لە تەمەنی چوار ساڵی بێ لە تەمەنی سێ ساڵی بێ چێژێکی تر هەیە لە دەرەوەی ماڵ کە قوتابخانەیە لەوێ کۆمەڵە هاوڕێی هاوتەمەنی خۆت هەمووان وەکو خۆتن و شوێنی خۆشی لێیە کەسێکی تری لێیە زۆر دڵسۆزە شتی خۆشت بۆ باس ئەکا کە ئەویش ناوی مامۆستایە ئەم چەمکانە بە خۆشەویستیەوە فێری مناڵەکە بکرێ بە دیوە جوانەکەیەوە بیناسێنی بۆچی گرنگە؟ لەبەرئەوەی هەمیشە ئەگەر دیوە جوانەکانمان پیشانی مناڵەکانمان نا، لە بنەڕەتا ئێمە با ویست بێ یان نا کەسەکان ئیجابی ئەکەین. هەتاوەکو ئێمە بیرکردنەوەمان وابێ کە شتە جوانەکان ببەخشین، بیرکردنەوەی مناڵەکانمان ئیجابی ئەبن. کە ئیجابی بوون زوور ئەبن، دوور ئەبن لەو گرفتە دەروونیانەی، دوور ئەبن لەو کێشانەی کە ڕووبەڕوویان ئەبێتەوە. دواجاریش کە کێشەیەک هاتە بەردەم، ئەوەندە بە ئیجابییەوە بیر لە بابەتەکە ئەکەنەوە، زیاتر تەرکیزەکە لەسەر ئەوە بێ لایەنە دروستەکە، چارەسەرەکە کامەیە، لە جیاتی ئەوەی کە لە ناو گرفتەکە قووڵ بێتەوە، بڕیاری بۆ نەدرێ، سەختی بچێژێ. بۆیە ئەم ئەرێنی بوونە لە لە تەواوی قۆناغەکانا بەوە دەست پێ ئەکا کە چۆن ئێمە بە شێوەیەکی جوان دیوە جوانەکەی هەموو بابەتەکان لەگەڵ مناڵەکانمان باس کەین. دواجاریش هەر هەر ئەمە هۆکارێکە بۆ ئەوەی لە قۆناغەکانی دواترا بە تایبەت لە قۆناغی هەرزەکارییا پەیوەندییەکی دروستمان هەبێ لەگەڵ مناڵەکانمانا. چونکە لەم قۆناغەیا مناڵان بەهۆی گۆڕانکارە فیسیۆلۆجیە جەستەییەکانەوە و بەهۆی ئەو هۆڕمۆنانەی کە لە جیسمیانا گۆڕانکارییان بەسەردا دێ پەیوەندی وا لێ جۆرێک لە هەڵچوون جۆرێک لە گرژی لە پەیوەندییانا لەگەڵ باوان دروست ببێ. ئەگەر بە دروستی و بە ئەرێنییەکە هاتبێ ئەم پەیوەندییە لە بنەڕەتا گرژی تێناکەوێ. لە بنەڕەتا گرژی نابێ. بۆچی؟ لەبەرئەوەی بە هاوڕێیەتی و بە خۆشەویستی و بە بەڕێزەوە و دایک و باوکەکەش هەمیشە بیریەخاتەوە کە ئەم چەند جوانە لە دەستپێکا لەگەڵ گەورەبوونا وردە وردە هاوڕێ دەبن وردە وردە بەرپرسیارێتێکی جوانتر وشەی بەرپرسیارێتێکی جوانتر کۆمەڵێک میکانزم فێری قۆناغی هەرزەکاریش ئەکا بۆیە لە هەنگاو بە هەنگاوی سەرەتاوە پێویستە بە ئەرێنی بوون بڕوا و پەیوەندیەکە هاوڕێیانە بێ و دواجاریش ئەوەی کە باڵ بەسەر هەموو پەیوەندی خێزانیەکە ئەگرێت ڕێزگرتنە چۆن ئەم ڕێزگرتنە لە تەواوی چەمکەکانی تری پەیوەندیە خێزانەکەیا ڕەنگ بداتەوە. بەڵێ جا ئێستا ئەم منداڵە لە ئەم خێزانەیە لەم کەشە پەروەردە بووە ئیتر وردە وردە گەورە ئەبێت ئەم تاکە بەرکەوتنی بۆ دروست ئەبێت یەکەم جار لە مەکتەبە دواتر ئەچێتە زانکۆ دواتر لە کۆمەڵگا لە شوێنی ئیشە زۆر جار ئەبینین ئەو بارودۆخانەی کە ڕووبەڕووی ئەم کەسانە ئەبێتەوە کوردە خان وا ئەکات ئەم بەها کۆمەڵایەتیانە گۆڕانکاری بەسەرا بێت بۆ نموونە ئەم فێری وەفاداری بووە ئەوەنە لەوانەیە هەندێک جار بەداخەوە کۆمەڵێک دۆخ ببینێت کە وردە وردە ئەم چەمکە تیایا کاڵ ئەبێتەوە یاخود بۆ نمونە ڕاستگۆ بوونە بەرپرسیاریەتیە ڕێزگرتن تەنانەت هەموو ئەمانە ئایا ئا ئەم گۆڕانکاریانە چۆن وا بکەین بناغەیەکی پتەوی بۆ بنێین بۆ ئەوەی کە کەسەکە وا نەبێت ئەگەر بۆ نمونە لە شوێنەکە دڵی شکا ئەمە بکا بە بابەتێکی هەمیشەی ئەمجا ئەمیش هەر هەوڵبا ئیتر بە پێچەوانەی بەها کۆمەڵایەتیەکەوە کە فێری بات کاردانەوەی هەبێت. بابەتێکی زۆر زۆر گرنگ و بایەخدارە دروو جان. لە ڕاستیدا ئەوەی کە زۆر گرنگە ڕەچاو بکرێ ئەوەیە سیستمی پەروەردە پلانێکی هەبێ بۆ تەواوی ژیان. بە مانای چی؟ بە مانای ئەوەی کە پلانی هەبێ بۆ پەروەردەی خێزانی و دواجاریش دامەزراوەکان پلانی هەبێ کە چۆن ئەم تاکە بەو ئاڕاستەی بە پلانی یەکەم تەواوکەری پلانی دووەم بێ دواجاریش لە ناو پەیوەندیە کۆمەڵایەتیەکان و ناو خودی کۆمەڵگا بۆیە تەواوی گۆڕانکاریەکان لە دنیایا ئەگەر دیقەت بەی لە سیستمی پەروەردەوە دەست پێکا ئەو سیستمەی کە خێزانەکان پابەند دەکا ئەگەر دیقەت بەین لە وڵاتانی ئەوروپا کاتێک مناڵێک لە ناو خێزانەکەی خۆی خودی دایک و باوکەکە گرژیەک لەگەڵی دەکا زەبرێک لەگەڵی بەکارێنرێ لایەنە پەروەردەیەکە دێنە خەت ئامادە نین کە ئەو دۆخە بەرامبەر مناڵەکە بکرێ. بۆچی؟ لەبەرئەوەی مناڵەکە هەست بکات تاکێکی گرنگە و هەستیش بکات جگە لە خێزانەکەی کەسانێکی تریش هەن کە باوەشی خۆشەویستی بۆ کەنەوە. یانی ئەم بابەتە پەیوستی بە سیستمی پەروەردە هەیە، چۆن گشتگیر بکرێ بە شێوە گشتیەکەی و چۆن لە پەروەردەی خێزانیا ڕەنگدانەوە هەبێ و چۆن لە ناو تەواوی دامەزراوەکانی ترا. بۆیە تاکی ئێمە کاتێک لە ناو خێزانە بە شێوەیەکی تەندروست پەروەردە ئەکرێ و بە شێوەیەکی تەواو میکانیزمەکان هەوڵداوە تیا دروست بکرێ، دواجار دەچێتە ناو کۆمەڵگا، دەبینێ بەرکەوتەکانی ناو کۆمەڵگا بەو جۆرە نیە، توشی جۆرێک لە گەڕانەوە ئەبێت و زۆر جار ئەم گەڕانەوەیە سوودی هەیە بۆی جارێکی تر بۆچوونەکانی بە دەست و پەنجەی خۆی و بە بیرکردنەوەی تازەی خۆی، چونکە ئێمە ئەزانین دوو کەس کە بیرکردنەوەیەکیان هەیە بەرهەمی سێهەم بەرهەمیەت. بیرکردنەوەیەکی تازە بەرهەمیە. ئەم لە ژیانی واقعی خۆیا، لە ژیانی کۆمەڵاتیەکەیا هەست بەوە ئەکا کە پێویستە گۆڕانکاریەک لە بیرکردنەوەکەیا بکا. دواجار فێری ئەوە ئەبێ بۆ پارێزگاری کردن لە تەندروستی خۆی و لە تەندروستی دەروونی خۆی ئەو کەسانەی لە چواردەوری دەیهێڵێتەوە فلتەری بکا، هەڵبژاردنی بۆ بکا. ئەمەش جارێکی تر ئەو بڕیارەیە کە لە ناو خێزانەوە فێری بووە. چۆن باشترینەکان هەڵبژێرێتەوە جارێکی تر ئەمەش لە خێزانەوە وەری دەگرێت بۆیە گرنگە بوونی سیستمێکی پەروەردەی گشتگیر کە ڕەنگدانەوەی هەبێت لە ناو تەواوی دامەزراوەکانە و لە ناو پەروەردەی خێزانیشمانە هەم لە سەرباری ئەمەش ئەوەی کە لە هەمووی گرنگتریشە ئەوەیە هەم سیستمەکە هەبێ و دواجاریش هۆشیاری هۆشیاری هەم لە سەرەتای دەستپێکی هاوسەرگیریەوە بۆ بنیادنانی خێزانێکی بەختەوەر چونکە ئێمە بمانەوێ نەمانەوێ بناغەی مانەوەی هەموو کۆمەڵگایەک بە خێزانەوەیە. خێزان بناغەیەکی گرنگە بۆ بنیادنانی کۆمەڵگەیەکی بەختەوەر و بۆ بنیادنانی کۆمەڵگەیەکی پێشکەوتووخواز، چونکە ئێمە لە خێزانەوە مناڵی تازە وەرەگرین، ئێمە لە خێزانەوە بەرهەمی پەروەردە وەرەگرین، ئێمە لە خێزانەوە تاکی تەندروست وەرەگرین. بۆیە زۆر گرنگە کە سیستمی پەروەردە پێداچوونەوەی بۆ بکرێ کە وابێ هەم لە ناو پەروەردەی خێزانەکانمانا ئاڕاستەمان بکا و فێرمان بکا چی بکەین بۆ تاکێکی تەندروست و دواجاریش بیرمان نەچێ کە پەروەردە ماوە درێژە و پشوو درێژی ئەوێ دواجاریش لە دە ساڵ لە 50 ساڵ لە 30 ساڵ لە مانی ئایندەیا چیمان بەرهەم هێناوە ئەگەر دیقەت بەین ئێمە لە لە کۆمەڵگەی خۆمانا ئەگەر بەراوردێکی پێش ڕاپەڕین و دوای ڕاپەڕین بکەین دەبینین پێش ڕاپەڕین کەسەکانمان تاکەکانمان هەستی نیشتیمان پەروەریان تەواو تەواو پڕ بووە بەڵام لە ئێستایا گەنجەکانمان شتێکیان نیە کە ئینتیمایان بۆی هەبێ. ئینتیماکە نەک بۆ خودی نیشتیمان نەماوە، بۆ بۆ ژیانیش نەماوە. دەبینی چەمکی خۆکوشتن هەیە، چەمکی کوشتنی ژنان هەیە، چەند چەمکی توندوتیژی خێزانی هەیە، چەمکی دەستدرێژی و زەبری دەروونی هەیە بۆ سەر مناڵان. ئەم چەمکانە بە کۆمەڵگەی کوردی چەمکی تازەن. بۆچی؟ چونکە سیستمی پەروەردە نەیتوانیوە ئەو ڕۆڵەی کە پێشتر هەیبووە و لە ناو پەروەردەی خێزانیا ڕەنگدانەوە هەبێ و دواجاریش لە ناو تەواو کارەکانی ترا ڕەنگدانەوە هەبێ گرفتی تیا دروست بووە. بۆیە لە ئێستاشا بێ و هەر کاتێک بێ ئەگەر بمانەوێ هەنگاو بنێین و بۆ بەرەو پێشکەوتن بڕۆین و جارێکی تر تاکەکانمان بەرەو ئاڕاستەیەکی نیشتیمانپەروەری و هەستی خۆشەویستی نیشتیمان و خۆشەویستی خودیشی هەبێ دەبێ لە سیستمی پەروەردەوە دەست پێ بکەینەوە. بۆیە لە هەموو هەنگاوەکانا پێویستمان جارێکی تر بە سیستمی پەروەردە بێ و پاشانیش هۆشیاری تاکەکان. باشە ئەگەر ئێمە ئەم هۆشیاریە زیاتر بکەین خاتوو کوردە تا چەنێک گرنگە بە کرداری ئێمە بتوانین چەمکی ڕێزگرتن زیاتر لە نێو تاکەکانا بڵاو بکەینەوە چونکە ڕەنگە منداڵ ڕەنگە زۆر لە ڕستەکان یاخود بە قسەکردن تێنەگات چەمکی ڕێزگرتن چۆن چۆنی بیکاتە بنەمایەکی سەرەکی لە ژیانی خۆیا بۆیە ئەبینین لە ڕێگەی نمایشە شانۆیەکانەوە بێت زۆر کاتێ لە وڵاتانی پێشکەوتوو کە باسیان کردووە هەموومان خزم و کەس و کارمان هەیە لە وڵاتانی پێشکەوتوو چی ئەکەن بۆ نمونە لە ڕێگەی چەندین ڕاهێنان و چالاکی تایبەتەوە منداڵان بەشداری پێ ئەکەن بۆ ئەوەی بنەمایەکی سەرەکی ڕێزگرتن بکەن بە بابەتێکی گرنگ لە ژیانیان گرنگ لە ژیانیانە لە لای خۆشمان لە ڕێگەی نمایشە شانۆیەکانەوە زۆر کات منداڵان بەشداری پێ ئەکەن یاخود لە ڕێگەی بڵاوکردنەوەی برۆشۆر و چەندین بابەتی گرنگ بۆ تەمەنەکانی تریش ئەمە چۆن ئەبینی؟ لە ڕاستیدا ئەوەی کە جەنابت فەرمووت زۆر زۆر باشە، ئەوەش یەکێکە لەو بابەتە پرسە پەروەردەیانەی کە بە شێوەیەکی پراکتیکی لە ناو خوێندن و لە ناو بابەتەکانی ژیانا بە شێوەیەکی پراکتیکی دەبینرێ و فێری فێرخواز دەکرێ کە ئەمە خۆی لە خۆیدا یەکێکی گرنگە. یەکێک لەو شتانە کە ئێستا لەگەڵ جەنابت باست کرد بیرم کەوتەوە چیرۆکێکی لەوانەیە زۆرمان بینیمانە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە کە ئەیانەوێ فێرخوازەکان فێری ئەو کەن ئالوودە نەبن بە سۆشیال میدیا و بە بەکارهێنانی مۆبایلەوە ئەو چیرۆکە لەسەر کەسێک جێبەجێکەن کە کە چۆن واز لە خوێندن ئەهێنێ لەبەر خاتی مۆبایلەکەی و گیرۆدە بێ بە مۆبایلەکە و دواتریش دەبینێ گەورە بووە و هیچ بەرهەمێکی نییە ئەم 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 چیرۆکە بچووکە چەند دەقەیە کاریگەریی زۆر لەسەر مناڵەکان بەجێهێڵێت چونکە بۆ بە پراکتیکی ئەیبینێ ئەو گۆڕانکاریە ئەبینێت کە کە چ کاردانەوەیەک ئەبێ لەسەر ژیان چەمکی ڕێزگرتن یەکێکە لەو چەمکانەی کە بە سیستەم کراوە یانی ڕێزگرتن مانای پارێزبەندی سنووربەندی خۆم لەگەڵ کەسی بەرامبەرە سنووربەندییەکە لە چوارچێوەیەکا بێ کە یەکتر ئازار نەدرێ و و بتوانین هاوکاری یەکتر بین و بشتوانین پێکەوە کارێک ئەنجام بدەین چونکە مرۆڤ کەسێکی کۆمەڵایەتی و هەمیشە پێویستی بەوەیە پەیوەندیەکانی هەبن و گرنگترین پەیوەندیش کە لەسەری بنیات ئەنرێ ڕێزگرتنە چۆن ئەم ڕێزگرتنە لە تەواوی وردەکاریەکانی ژیانا ڕۆ ئەکەیت و چۆن پێناسەی ئەکەی بە شێوەی کرداری بۆیە لە بنەڕەتا ڕێزگرتن بە مانای سنووربەندی دێ بۆ پارێزگاری کردنی مافی خۆم لەگەڵ مافی کەسی بەرامبەر. ئەم ڕێزگرتنە لە تەواوی کایەکانی ژیانە بەم جۆرەیە. یانی ڕێزگرتنی ناو دامەزراوەکانی هەر بەم جۆرەیە لەم چەمکە بچوکەوە دەستی پێکردووە لە ناو خێزانەوە پاشانیش گەورە بۆتەوە. بۆیە لە هەموو هەنگاوەکانا بەها کۆمەڵایەتیەکان بە هەموو بەهاکانەوە هەم گرنگیەکی هەیە لەسەر دروستکردنی کەسێتیەکی تەندروست بۆ ناو مناڵ و هەم گرنگیەکیشی هەیە کە کاردانەوەکەی لە ناو کۆمەڵگەیا چ ئاڕاستەیەکی هەیە و چ چ پرۆگرامێکە چ چ میکانیزمێکە بۆی بە شێوەیەکی گشتی هەم بەرهەمدار بێ بۆ کەسەکە و هەم تەندروستی کەسەکەش پارێزراو بکا. ڕاستە زۆر ڕاستە. جا ئەگەر هاوکار سەحەر دوا پرسیاری نەبێت پرسیارێک هاتە خەیاڵم زۆر بە کورتی گەر وەڵاممان بەیتەوە زۆر کەسمان هەیە ڕەنگە تا سەرەتای دەستپێکی ئەوە بێت بچێتە شوێنێکی کار ڕەنگە زۆر کەسایەتیەکی باشی هەبێت لەوەی ئەوەی کە ڕێزی چواردەور بگرێت لە خێزانەکەیەوە سەرچاوەی گرتوە بێگومان بەڵام ڕەنگە کارەکەی زۆر بە باشی ڕایی نەکات بەڵام هەڵسەنگاندنی کەسانی چواردەور بۆ ئەم چۆنە؟ لەبەرئەوەی کەسێکی بەڕێزە، ڕێز لە کارەکەی و لە پیشەکەی خۆی و لە کەسانی چواردەور ئەگرێت، پێت وایە ئەمە نموونەیەکی زۆر زۆر باشە بۆ سەرکەوتنی ئەو کەسە لە کارەکەیا؟ حەتمەن. یەکێک لە کلیلەکانی سەرکەوتنی هەر کەسێک ڕێزگرتنیەتی و کاردانەوەشی ئەم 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 بابەتی وەکو جەنابت فەرموون لە ناو تەواوی ژیانی واقعی پیشەییا وجودی هەیە. کەسێک کاتێک بۆ نموونە کەسێک کاندید دەکرێت بۆ پۆستێک یان بۆ بەشێک لە پیشەکەی، هەمیشە بەدوای ئەو کەسانە ئەکرێن کە زۆرترین ڕێزی تیایە، کە زۆرترین نەرمونیانی تیایە، کە زۆرترین لێکتێگەیشتن هەیە، چونکە کە ڕێز هەبوو سۆز هەیە، لێکتێگەیشتن هەیە، وەرگرتنی ڕا و بۆچوونی کەسی بەرامبەر هەیە، واتە ڕێز کۆکراوەیەکە لە کۆمەڵێک چەمک کە کەسەکە بەرەو بەرەو چۆن ئەڵێ وەرگرتنی کۆمەڵێک میکانیزمی تر ئەبا، وەرگرتنی کۆمەڵێک بیرکردنەوە و کەسی بەرامبەر ئەدا. بۆیە هەمیشە بەدوای ئەو کەسانە ئەگەڕێین کە زۆرترین ڕێزی تیایە، کە مامەڵەی گونجاوە، کە دەتوانرێ بە کوردی خۆمان ئەڵێ قسەی لەگەڵ بکرێ. ئەو بابەتانە زۆر زۆر گرینگی هەیە. یانی ئەو چەمکە بچووکە کە وەکوو وشەیەک بەکارێنن بەڵام کاریگەریی زۆر گەورە لەسەر ژیانی کەسەکە و دواجاریش لەسەر ژیانی پەیوەندیە کۆمەڵاتیەکان و هەم بنیادنانی پرۆسەی هاوسەرگیریش دروست دەکات چونکە هەمیشە بەدوای کەسێکا ئەگەڕێ کە زۆرترین ڕێزی تیابێ کە زۆرترین گرنگی پێدانی تیابێ دواجار هەموو ئەو کەسانە کۆکەینەوە لە چواردەوری خۆمان کە گرنگن بەڕێزەوە مامەڵە لەگەڵ تۆکەن و بەڕێزەوە مامەڵەکەی تۆش قبوڵەکەن بۆیە سەرجەم پەیوەندیەکان لەسەر بنەمایەکی زۆر گرنگ ئەنجا بەویست بێ یان نا لەسەر ئەم بنەما گرنگە ئەنجام دراوە کە ڕێزگرتنە. بەڵێ سوپاست دەکەین کوردە خان مەمنون بۆ زانیاریە جوانەکانت بە هیوای وەی کە ئیشەڵا هەمووان هەوڵ بەن ئەم بەها جوانانە لە خۆیانە گرنگی پێ بەن.